We have also an account on meetup.com. The link is meetup.com/GDGAgile. گروپەکەی ئێمە ناوی گروپی گەشەبێدەرانی گوگڵە لە شاری هەولێر کە یەکێکی لەو لقانەی لە تەواوی دنیایە. گروپی لەم جۆرە هەیە کە لەلایەن کۆمپانیای گوگڵەوەیە پێک هاتووە لەو پرۆگرامەر و دیڤەلۆپەرانەی کە زانیاریان پێ و ئەیانەیە بیبەخشن و هەروەها ئەوانەی کە لە هەمان کاتا ئەیانەیە فێری شتی نوێ بن لە بواری تەکنۆلۆژیادا. ئیشی ئێمە ئەوەیە کە دوو هەفتە جارێک کۆپ بینەوە و کەسێکی شارەزا هەر جار و کەسێکی شارەزا بین کە لە بوارێکی تایبەتە شارەزایە. باسی ئەو بوارەمان بۆ بکە کە خۆی لە شارەزایە بۆی ئێمەش فێر بین. دیدیجی ئەربیل خەوری هەموو کۆمترخوازان بوون لێرەکانەکە بکرێتەوە. هەمومان چاوەڕێی ئەوەی بووین. تەوان کاری من ئەوڕۆ پێشکەشکردنی پرزنتیشنێکە لەسەر گوگل کروم اکستنشنز. تەنها پرزنتیشنێک پێشکەش دەکەین و سەرتاک لە دروستکردنی گوگل کروم اکستنشن باز دەکەم. یعنی ئەو شێخەتەکە کە ئێستا هەونە ماتەمان لێرەکاندا دەکەوێت گوتن ئەربیل حەزم دەکرد کە شتی نوێ فێر بم کە ئەو سپیکەرە کە باسی گوگل اکستنشنی دەکاتن لوی برین فێری ئەو شتانە بین و فێرە مەسەلەن تەبادلی ئەفکاری یەکتر بین. GDG لەو تەنیاوە نابێت کە میتینگەکان بێ. ئەمان جێمە زیاتر ئەوەیە کە کۆمەڵی خەڵک لە دەوری ئەو گروپە کۆبکەینەوە کە بتوانن پرۆجێکتیانە بێت لە داهاتووە. بۆیە ئەو خەڵکانش بە پێی ئاست و توانایانە بێت. ئێمە بۆ هیوایین کە بتوانین ئەو خەڵکانی کە بەهرەمەندن یان یانەوێت لە پرۆگرامی یان دیڤلۆپمێنت بەشداریان هەبێت و شتێک دروستکەن لە دەوری ئێمە خەڕ بنەوە. ئێمەش خەریانەکەینەوە بە پێی توانە بتوانین پرۆجێکت و ئیڤێنت و شتیان بۆ ڕێکخەین.